هەمووشتێک بەتوانی یەک بێت هەرکاتەوە خۆی ئەمە ئەکاتەوە ئای کە ئەکاتە چەند ئەکاتە ڕێکی ناقسەن یەک. بەس یۆشمان گوتمان ئەگەر ئایمان هەبێ بەتوانی دوو بێت وەک وایە بڵیت ڕێگی ناقسەن یەک بەتوانی دوو ئەمە ئەکاتەوە بە ژێرەکە کە هەمانە چکە ئەم ڕگە دووجااو دووەکە یەکتری لا ئەبەن ئەکاتە ناقسەن یەک. چی ئەبێت ئەگەر ئەم توانانە گەورە بکەین؟ بۆ نمونە با بڵین ئای بەتوانی سێ. ئێمە ئەزانین ئەگەر ئای بەتوانی سێبێوەک وای بڵین ئای بەتوانی دوو زەربی ئای بەتوانی یەک چونکە کە لێکدانمان هەبوو ئەلێرەیە ئەم توانانە کۆکرێتەوە. ئای بەتوانی دوو چەنی کرد ناقسەن یەکی کرد. ئای بەتوانی یەک چەنەکات ئایەکات کاکاتە ناقسەن ئای با تۆزێک زیاتریکەین ئای بەتوانی چوار ئەکاتە چەنەکاتە ئای بەتوانی دوو زەربی ئای بەتوانی دوو. ئای بەتوانی دوو زانیمانە لە پێشترا ئەکاتە ناقسەن یەک لێکدانی یەکەی لەگەڵ ناقسەن یەک ئەکاتە یەک. بادانێکی تر ئەمجارە بیکەین بە پێنج ئای بەتوانی پێنج ئەڵێیت ئەبێ بگێڕێنەوە بۆ شتێککە لە سێ و دووە نزیک بێت چکە سێ و دووە زانین ئەڵێین بۆ نمونە ئای بەتوانی سێ دوو زائیدن سێ ئەکاتە پێنج یان چوار زائیدن یەک. ئەمە لێکدانێکە لەگەڵ ئای بەتوانی دووە توانی بڵێ یان توانی بڵێ ئای بەتوانی چوار زەڵبی کە ئای بەتوانی یەک. ئای بەتوانی چوار ئەکاتە چەند ئەکاتە یەک ئای بەتوانی یەک ئەکاتە ئای لێرەیە بە ئاواهی ئەمە لابین ئای بەتوانی سێمان دۆزیەوە ئەکاتە چەند ئەکاتە ناقسەن ئای. ئەی بەتوانی دوو ئەکاتە چەند ئەلێرە ئەکاتە ناقسەن یەک کە ئەکاتە ئای. با یەکدانەی تر بڕۆین بکەین بە شەش ئەڵێ ئای بەتوانی سێ لێکدانیکە بە ئای بەتوانی سێ. ئای بەتوانی سێمان ناقسەن ئای بوو. ئای بەتوانی سێکی تریشمان هەیە ناقسەن ئایەکە وەک وایە بڵێ ئای دووجا. ئەگەر ئای دووجامان هەبوو چییە؟ ناقسەن یەکە. ئەم جارە بە گەورەتریکەین یان پێشەوەی گەورەتری بکەین ئەلێرە ئەمەیە جوان جوان سێری کەن ئەگەر ئەشتانەیە ڤیدیۆکە بوەستێنن بزانن لەم جوابانەی کە دەستمان ئەکەوێت چیمان چی شتێکی لێ دەرەیان چ شتێکی لێ فێرەبن. ئەمە ئەکاتەوە ئای لێرە لەمانی کە دەستمانەکەی چی لێ فێرەبن حەزەکەی ڤیدیۆکە بوەستێنن و سێری بکەن. بەڵام ئێستا ئەگەر بزانن چییە سێریەکەی ئایمان هەیە ناقسەن یەکمان هەیە ناقسەن ئایمان هەیە یەکمان هەیە دوای ئەوە ئایەکات دوای ئەوە ناقسەن یەکەکە. ئەمە دووبارەبوونەوەیەکی تیایە. دووبارەبوونەوەکەس چۆن ئەبێت؟ بەم شێوەیە ئای ناقسەن یەک ئەجا ئەمە ئاواهی ئای ناقسەن یەک ئەجا دوای ئەوە ناقسەن ئایەت دوای ئەوە یەکیەت. دوای ئەوە چیەت؟ دووبارە ئەبێتەوە ئەمە ئایەت ناقسەن یەکیەت دوای ئەمە ئەکاتە ناقسەن ئای یەک. ئەمانە ئاواهی بەم شێوەیە هەتا ناکۆتە دووبار ئەبێتەوە کەواتە ئەگەر بۆ نمونە وتی ئەگەر یەک شتی لێپرسین بۆ نەڵێت شەشمان هەیە وتی ئای بەتوانی نۆ ئەکاتە چەند ئەتوانی دوو ڕێگا هەیە بۆ ئەوەی شیکاری بکەی. ئەگەر حەز لێیەتی ئەتوانی بڵێ چی بیانژمێری بڵێ یەک ئایە ناقسەن ئای دوای ئەوە ناقسەن یەک نەک ناقسەن ئای. ئای ناقسەن یەک ناقسەن ئای یەک بۆ پێنجەم ئەکاتە ئای بۆ شەشەم ئەکاتە ناقسەن یەک بۆ حەوتەم دوای ناقسەن یەک چیەتەوە ئەلێرە ناقسەن ئایەتەوە. حەوت ئەکاتە حەوت ئەکاتە ناقسەن ئای هەشت ئەکاتە چەند هەشت ئەکاتە یەک کەواتە نۆ ئەکاتە چەند نۆ ئەکاتە ئای دووبارە ئەبێتەوە. ئەم چوارە ئەلێرە ئەم چواری کە هەمانە ئای ناقسەن یەک ناقسەن ئای یەک دووبارە ئەبێتەوە. ئەگەر نەشیویست نەشیویست دووا بیکەی چۆن بیکە بڵێ ئەمە ئەکاتە چەند ئەکاتە ئای بەتوانی سێ یان ئای بەتوانی با بکەینەوە ئای بەتوانی پێنج زەربی ئای بەتوانی چوار. ئای بەتوانی پێنج ئەکاتە چەند ئەکاتە ئای بەتوانی سێ زەربی ئای بەتوانی دوو. ئای بەتوانی چوار ئەکاتە چەند ئای بەتوانی دوو زەربی ئای بەتوانی دوو. بچکۆلەیان نەکەینەوە هەتا ئەم سیانە هەتا ئەم چواری یەکەم بزانیت دایم بچکۆلەی بکەرەوە ئەزانیت جوابەکەی چی. ئای بەتوانی سێمان چەند بوو ناقسەن ئای بوو. ئای بەتوانی دوومان چەند بوو ناقسەن یەک بوو. ئای بەتوانی دوو ناقسەن یەکە ئای بەتوانی دوو ناقسەن یەک ناقسەن یەک زەربی ناقسەن یەک ئەکاتە موجب یەک زەربی ناقسەن یەک ئەکاتە سالب یەک زەربی سالب ئای ئەکاتە ئای کە هەمان جوابی ئەلێرە و دەست دەکەیتەوە. کەیفی خۆتە بەچێ شێوەیەکی ئەو ڕێگایی کە پێم وتی کە دووبارە ئەبێتەوە بۆ ئەوانە نزیکە بۆ نمونە ئەگەر هەتا بیست بڕۆیت ئەتوانی زنجیرەکە لیستەکە دروست بکەیت هەتا بڵین چەند ژمارەیەکی ئەتەوێ و بیدۆزیتەوە. بەڵام بۆ نمونە ئەگەر پێم وتی ئای بەتوانی ئەمە بدۆزەوە ئای بەتوانی چلو دوو ئەبێ زۆر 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 پچکۆلی کەیتەوە. ئەمە ئەکاتە چەند ئەکاتە ئای بەتوانی با دەست پێکەین لە چیەوە دەست پێکەین ئای بەتوانی چەند بۆ نمونە چەند ڕێگایەکمان هەیە بۆ ئەوەی ئەمە شیکارکەی ئەتوانی بڵێیت ئەمە ئەکاتە ئای بەتوانی چل زەربی ئای بەتوانی دوو. ئەم چلە
وردە وردە هەمووی بکەیتەوە بە دوو بەڵام زۆر زۆری پێچێت. یەکێکی تر ئاسانتر هەیە ئەتوانین چی بکەیت ئەگەر سیفەتەکانی هێزەکانت لەبیر بێتوانین بڵێ ئەمە ئای بەتوانی چەنەکات دا هەمووی بەتوانی چوار چونکە کە کاتێک ئەگەر توانێکمان هەبوو لەسەرەوە توانێکی تری هەبوو لێکدانیەکەین کەواتە چوار زەربی دا ئەکاتەوە چ زەربی ئای بەتوانی دوو ئەجا کە ئەم چوارە و دۆزیەوە ئەوەی کە تۆ لەسەرتە ناوەوە ئێستا شیکار بکە ئای بەتوانی دە ئەکاتە چەند ئای بەتوانی دە ئەکاتە ئای بەتوانی پێنج زەربی ئای بەتوانی پێنج بەزبیرن نەچێ ئەمەی سەرەوە توانی چوارە هەر هەمووی زەربی ئای بەتوانی دوو دیسانەوە هەر ناوە بە ئەمە ئاواهی دەکەین هەر ناوەوەشداگەین شیکارەکەین ئای بەتوانی پێنج ئەکاتە چەند ئەگەر لەبیرتە ئەکاتە ئای لە لیستەکەی سەرەوەیە کە سێرمان کردووە سێریکەن ئەلێرە ئای بەتوانی پێنج چەندی دەستکە و ئایمان ئایا زەربی ئای بەتوانێکی پێنج هەریژەکات هەر ئەکاتەوە ئای ئەمە بەتوانی چوار وەک وایە بڵێ ئەلێرە ئەمە ئاکاتە ئای دووجا بەتوانی چوار ئەمە ئەلێرە زەربی ئای دووجاکەمان هەیە ئەلێرە زەربی ئای دووجاکەمان هەیە ئای دووجا ئەکاتە چەند ئەکاتە ناقسەن یەک بەتوانی چوار زەربی ناقسەن یەک هەرچی شتێک بەتوانی چوار بێ لەبەری موجەبە ئەکاتەوە بە یەک ئەمیش ئەکاتە ناقسەن یەک کاکاتە ناقسەن یەک ئەمە جوابەکەی و دۆزیەوە کەواتە سیفەتەکانی هەمووی ئەکەوێتەوە سەرەوەی ئایا سیفەتەکانی هێزەکان زانی یان نا دووسێ ڕێگامان ئەکەوێتە سەر پرسیارە پرسیارە قورسەکانی کە دەستمان یان ئەکەوێتە ڕێگامان دووسێ شێوەیە یان ئەوەیە ئاواهی لێرە ژمارەیەکی ئاسانە ئەتوانیت لێکدانیان بکەی بەم شێوەیە لێکدان لە بینیان چونکە هەر کاتێک لێکدانەکە بکۆیانەکەیتەوە یان توانێک بە توانێکی تر بکە کۆکردنەوە و نەکۆکردنەوە هێزەکانیان بزانێت چی دەرەکە وردە وردە سادەی بکەرەوە هەتا ئەکەویتە شوێنێک کە ئەتوانیت شکارەکەی بکەیت یان ئەگەر ژمارەیەکی ئاسان بوو ئەم لیستانەی کە هەمانە ئای ناقسەن ئای ناقسە ئای ناقسەن یەک ناقسەن ئای یەک بەم شێوەیە کە دووبارە ئەبێتەوە ئەتوانی بۆ خۆت دروستی بکەیت